بەوەی خراپیدارەدانی دۆسەی نەوت و غاز لە هەرێمی کوردستان لەلایەن بەرپرسانەوە تا دێت مەترسیەکان لەسەر ئایندەی نەوت و غاز زیاتر دەبێت بەتایبەت دوای موشەکبارانکردنی کێڵگەنەوتی و غازیەکان بەردەوامی هێرشە موشەکیەکان پەیامێکی هەڕەشامێزە بۆ بەرپرسان بەتایبەت دوای ئەوەی باسیان لە هەناردەکردنی غازی کوردستان کرد سەرۆکی حکومەت لە ئیمارات و جێگری سەرۆکی حکومەت چەند مانگ بەر لە ئێستا لە یۆنان باسیان لە ناردنەرەوەی غازی سروشتی کوردستان کرد دوا بە دوای ئەو قسانە موشەکبارانکردنی کێڵگەنەوتی و غازیەکان لە هەرێمی کوردستان دەستی پێکرد هاوشتنی ئەو کاتیۆشایانە بۆ چەڵگەی کۆرمۆر هەمووی پەیوەندی بەوە هەیە کە ئێمە هەوڵێکمان هەیە جهودێکمان هەیە لەوەی کە ئینتاجی غاز زیاد بکەین ئامادەین بینێری بۆ ئەوروپا لە کاتێکە ئێمە ئەزانی کۆمالی ئیسلامی ئێران خاوەن غازێکی زۆرە خاوەن یەدەگێکی غازی زۆریشە و تەنانەت بۆ نمونە ئەم مۆزوعە پەیوەندی بە رووسیا و چەند وڵاتێکی تریشەوە هەیە بۆیە دەبێت ئێمە ورتر مامەڵە بکەین و لێزانانەتر زیرەکانەتر ئیش بکەین بە تەکنیکی سیاسی گفتوگۆ لەسەر پرسی نەوت و غاز بکەین لە هەرێمی کوردستانە لەگەڵ وڵاتانی دەرەوە لە کۆنفرانسەکانە لە ئیمارات بێت هەر شوێنێکی ترە یعنی ئەمریکە بەرپرسانی هەرێم ئەیڵن عقڵانی نییە تۆ هێشتا ئینتاجی غازت نەگەیشت بێتەوەی هەنادەی دەرەوەی بکەی لە ئێستەوە باسی کەی قەینا باسی ئەوە بکە بڵێ بۆ نمونە من 10 ساڵی تر ئەتوانم ئینتاجی غازی یاکەم بەڵام لە ئێستا لەتوانامانی هەنادەی دەرەوەی بکەم بەردەوامی ئەو هێرشانە دەوترێت مەترسیدارن و دوور نییە کۆمپانیەوە بەرهێنەرەکان کوردستان جێبهێڵن بەڵام ڕۆیشتنیان کاتێک دەبێت پشکی گەورە داوا دەکەن و بە خازانچێکی گەورەوە لێی دەردەچن ڕەنگە ئەوەی ئەو کۆمپانیانەی هێشت بێتەوە پێکهێنانی دەوڵەتی نوێی عێراق بێت و چاویان بڕیوەتە پەیوەندە سیاسیەکانی نێوان هەرێم و بەختا پێم وابێت ئەگەر چەند جارێکی تریش موشەکباران بکرێتوانێ هەر خۆی ڕاگری هەتاوەکو دۆخەکەی بەغداد ئەو حکوومەتی نوێ لە بەغایەکە دروستە بێت یەکلاوێتەوە و ئەو ناخوچی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و بەغا بە چ ئاراستەیەکە دەڕوات ئەگە بە ئاراستەیەکی باشترا بڕوە و پەیوەندی نێوان حکوومەتی هەرێمی کوردستان چا ببێت ئەو کاتە داناغازیش بریارێکی تری ئەبێت حکوومەتی هەرێمی کوردستان تەبان وەکو جەنابدا ناگاددارن بریاری داوە و واجبە لەسەریشی تەمان داناگاز بپارێزێت ئەم ئاسایشی ئەو ناوچەی کۆرمۆر بپارێزێت پێم وابێت ئەو هەموو هێز و ئەو هەموو ئاسایشی ئەو هەموو هێزی کە خسوتە گەرم بۆ پاراستنی داناگاز ئەتوانێت گارنتی پاراستنی داناغاز بکات لەسەر زەمین بەڵام کێشەکە لەوایە ناتوانێت لە ئاسمانەوە چی دێتە خوارەوە چۆن بتوانێت زەمانەتی ئەمن و ئاسایشی داناگاز کات دۆسیەی نەوت و غاز لە هەرێم تاریکترین دۆسیە بووە چونکە نە پەرلەمان نە دیوانی چاودێری ئاگاداری وردەکاری ناوەڕۆکی داهات و فرۆشتنی نین تەنانەت کۆمپانیای دیلۆیت بۆ زانیاری نەوتی کوردستان لە ڕاپۆرتەکانیدا دەنووسێت دیلۆیت بەرپرس نییە لە ناوەڕۆکی ڕاپۆرتەکەی لە بەرامبەر دەسەڵاتی سێیەم کە مەبەستی دادگا و پەرلەمان و خەڵکە ئێستا مەترسیەکی گەورە لەسەر کێڵگەنەوتی و غازیەکانی هەرێم هەیە بە پێی زانیاریەکانیش عێراق ئاماجی کۆنترۆڵکردنی دوو کێڵگەی نەوت و غازە بەوەش هەرێم نیوەی زیاتری نەوتەکەی لەدەست دەدات و کۆی غاز و کارەبای هەرێمیش لەدەست دەردەچێت ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی